بەڵام زۆربوونی ڕێژەی کارگەکان ئەبێتە هۆی زۆربوونی پیسبوونی هەوا. کانەوە ئەم هەوا پیسە گۆڕین بۆ ئەم هەوا پاکە لە ڕێگەی بەکارهێنانی activated carbon، واتە کاربۆنی چالاک. پرۆژەکەی ئێمە Car Motion Energy System ە کە هەڵەستێ بە گۆڕانی جوڵە وزە بۆ بەرهەمهێنانی وزەی کارەبا لە ڕێگەی ئەم roller ەوە کە دامانناوە. کاتێک ئەم سەیارەیەک ئەچێ بەسەریا، ئەمە ئەسوڕێتەوە، سوڕانەوەی ئەم roller ە واکا وزەی کارەبا بەرهەمهێنێ و وزەی کارەبا بەرهەم هاتووەکە لەم lithium باتریانەیە save ئەکرێ. و پاشان ئێمە هەنێک smart sense logic مان بەکارهێناوە، لە ڕێگەی ئەمانەوە ئێمە واکەین کە بە فیڕۆدانی وزەی کارەبا کەم بکەینەوە. بۆ نمونە photocell مان بەکارهێناوە کە واکا لە سیستمەکە تەنها لە کاتی شەوە بێڵێ ئەم light انە دابکرتە، وزە کۆکراوەکە بەکاربهێنێت، و لە هەمان کاتە ئەگەر شەویش بێ بەڵام جادەکە چۆڵ بێ یان هیچ ئۆتۆمبیلێک یان کەسێکی تا نەبێت، دووبارە وزەکە نەیاڵین بەکاربێ. لە ڕێگەی motion sensor ەوە ئیشەمان بۆکە. ئەم motion sensor ی ئازەکە ئەم جادە کەسێکی تایە و ئەگەر photocell ەکەش بڵێ کە ئەمە دنیا تاریک و پێویستی بە ڕووناکەرەوەیە، ئەو کاتە سیستمەکە ڕێگایە بە بەکارهێنانی وزە کۆکراوەکە بۆ داگیرسانی ئەم گڵۆپانی کە دانراوە. و لە هەمان کاتە دوو بەشی کەشمان هەیە، charger و solar charging controller مان هەیە. ئەم charger ە واکات کە ئەم وزە کۆکراوە بەکاربهێنین بۆ recharge کردنەوەی ئەو ئۆتۆمبیلە کارەبانی کە هەیە، و ئەم solar charge controller ش واکات کە ئەتوانی connect ی کەین بۆ solar panel ەکانەوە بۆی ئەم lithium باتریانە recharge بکرێنەوە، هەم لە ڕێگەی roller ەکەوە هەم لە ڕێگەی وزەی خۆریشەوە. ئێستاش نمونەکەی دەرکەین. ئێستا کاتێک کە دنیا ڕووناکە، سێرەکەین motion sensor ەکەی ئازەیە کە ئەم جادە کەسێکی تایە ئۆتۆمبیلێک هەیە، بەڵام بادەم photocell ەکە ئەڵێ کە دنیا ڕووناکە، نایەڵێ وزە کۆکراوەکە بەکاربێنێ. بەڵام ئەگەر بێت و ئێمە وای لێ بکەین کە تاریک بێ، ئەوە یەکسەری گڵۆپەکان داکرێنت و ئیعازەیە. و لە دوای ئەوەی کە ئۆتۆمبیلەکە بە دەوری لە motion sensor ەکە تێپەڕی بۆ ماوەی 6 چرکە، ئەم گڵۆپانە داکرێ بۆی دووبارە ڕێگری بکەین لە بەفیڕۆدانی وزەی کارەبا. سەرەتا بە ناوی خوای گەورە، من ناوم حەمە ناسحە، قوتابی پۆلی 11. project ەکەی من باسی ئەوەکە کە ناوی plastic waste to energy via pyrolysis، واتە گۆڕینی پاشماوە پلاستیکیەکان بۆ energy، واتە بۆ وزە، بە ڕێگەیەک، بە process ێک کە ناوی pyrolysis ە. ئەم pyrolysis ە process ێکە کە ئێمە لە جیاتی ئەوەی پلاستیکەکە شی بکەینەوە، لە جیاتی ئەوی پلاستیکەکە بسووتێنین، شیەکەینەوە. ئێمە ئەم مەنجەڵە بخارە بەکارهێنین لەبەر ئەوەی ئۆکسجین نەڕواتە ناو ئەم مەنجەڵەوە، لەبەرەوەی process ەکە بەبێ ئۆکسجین ئەکرێت. لێرەیە پلاستیکەکەینە ناو ئەم مەنجەڵە و گەرمیەکەین، دوایەوە پلاستیکەکە شیە بێتەوە، ئەبێ بە گاز، ئەبێ بە combustible gas. لێرەوە بەم بۆریەوە ئەتوانین گازەکە کۆ بکەینەوە و بەکاری بهێنین، و ئەشتوانین لێرە پەیوەستی کەین بەم بۆری ترەوە کە ئەمەش هینەکەمە، ئەمەش cooling system ەکەمە کە ئەمانەوێت کە بۆ چڕکردنەوەی combustible گازەکە بەکاریێت. هەروەها کە connect مان کرد ئەتوانین بەنزین، یانی fuel ئاڵایکە، بەنزینی تەواو نییە، پێڵێن liquid fuel، ئەتوانین ئەمە liquid fuel ەکە لەم بۆریەوە بەدەستمان بگات و بەکاری بێنین. و لە بنی مەنجەڵەکەشەوە carbon residue و ئەمێنێتەوە. ئەمە کاربۆنە، ئەم کاربۆنە بۆ زۆر شت بەکاریەت کە بۆ نمونە بۆ دروستکردنی ڕەنگ بەکاریەت، بۆ حبر بەکاریەت و بۆ زۆر شتی تریش بەکارێت. بۆ نمونە ئەگەر active ی کەین ئەتوانین بۆ فیلتەری هەوا بەکاری بێنین و گازە ژەهراویەکان بۆ نەکە لە کارگەکانەوە یەتە دەرەوە ڕێژەکەی کەم بکەینەوە و نەیەنێ. من ماریا لەگەڵ لۆندی هاوڕێما لە کۆمەڵگەی پەروەردەیی کوردستان و قۆناغی یانزەی ئامادەی، ئەمڕۆ هاتوین لێرە بەشداریمان کردووە بە پرۆژەیەک، ئەویش کیمیا بۆ پاککردنەوەی هەوا. وەک زانین لە ساڵانی دوای 2000ەکان سلێمانی پێشکەوتنێکی گەورەی خۆی بینی لە بواری پیشەسازیە، بەڵام زیادبوونی ڕێژەی کارگەکان دەبێتە هۆی زیادبوونی دووکەڵی هەوا، کە ئەمەش زیانێکی گەورە بە تەندروستی و ژینگەی خاکەکە و تەندروستی خەڵکەکە ئەبینێت ئەگەیەنێت. لێرە ئێمە پرۆژەکەمان بەناوی The Chemistry for Clean Air واتە کیمیا بۆ پاکردنەوەی مادەیەکی کیمیاییمان بەکارهێناوە کە تیایا یارمەتیدەرە بۆی ئەم هەوا پیسە گۆڕێ بۆ هەوای پاک. لێرەوە فلتەرێکمان دروست کردووە کە یارمەتیدەرە بۆ ئەوەی هەواکە پاک بکاتەوە. لە زانیاریمان دەستکەوتووە لە ماوەی 24 کاتژمێرە کارکردن لە یەک کارگەدا 8 بۆ 10 تۆن هەوای پیس بڵاوە بێتەوە کە ئەمەش زیانێکی زۆر ئەگەیەنێ بە ناوچەکە و بە ژینگەی دان بە ژینگەی دانیشتوانەکە. هەر بۆیە بڕیارمان نا کە ئەمە دروست بکەین. لێرە ئەمە چۆن ئیشەکە؟ گڵۆپێکمان داناوە کە تیایا ئەمە ئەسووتێنین کە سووتانمان ئەو هەوا ڕەشەی کە تیایەتە دەرەوە لێرە لە ڕێگەی ئەم فلتەرەوە پاک ئەبێتەوە. سوودی ئەم پرۆژەیە بۆ سلێمانی تەبعەن زۆر زۆرە و شتێکی تریش چۆن خاوەن کارگەکان ڕازی کەین بەمە سیاسەتی win to win بەکارێنین. سیاسەتی win to win واتە بردنەوە بۆ بردنەوە، هەم حکوومەت قازانجەکە هەمیش خاوەن کارگەکە قازانجەکە، بە جۆرێک کە ساڵانە حکوومەت پارەی باج واتە زەریبە و باج لە لەسەر ژینگە لە خاوەن کارگەکان و خاوەن سیارەکان و ئەمانە ئەسەنێت. کاتێک کە خاوەن کارگەکان بڕیارانە ئەمە بکەن ئەو کاتە هیچ زەریبە و باجێکیان لەسەرە نامێنێت. حکوومەتیش پارەی زیاتر خەرج ناکا بۆ ئەوەی کە ژینگە پاکاتەوە فلتەر دابین کا بۆی هەوای ژینگە پاکاتەوە. هەروەها شتێکی تریش ئەوەیە کە شەحنکردنەوەی ئەم فلتەرە بەپێی جۆری فلتەرەکە ئەگۆڕێت، توانای هەڵگرتن و پاکردنەوەی هەواکە لە جۆرێک بۆ لە جۆرێک فلتەرەوە بۆ جۆرێکی تر ئەگۆڕێت. ئێمە شەحنکردنەوەکە لە بەرەوەی مۆدلێکی بچووکمان دروست کرد بە شەحنی ئاسایی شەحنێکەوە، بەڵام کاتێک خاوەنکارەکەکان دەستیان کرد بە جێبەجێکردنی ئەو کاتە ئەبێ بە panel شەحنی بکەنەوە، واتە سیستەمی وزەی خۆر بەکاربێنن. لێرە دوکەڵ ئەکا ئەگەر دەست لێ بەن لێرە ساحیبەیەک هەیە کە ئەم هەوا پیسە هەڵ ئەمژێت دەست هەست بە ساحیبەکە ئەکەی هەوا هەڵبژێرە باشە لێرە ئەم دوکەڵە پیسە ئەچێتە ئێرەوە.